ئەمە پرۆسەیەکی پێگەیاندنی ئەفسەران بوو بۆ ئەوەی وەرگرتنی نیشانەی لێهاتووی متمانە کە پرۆسەیەکە دەستمان پێ کردووە لە ژێر ناونیشانی چەمکی شین بلو کۆنسپت بۆ پێگەیاندنی ڕاهێنانی ناوخۆیی بە هاوکاری لە تیمی یەکێتی ئەوروپا بۆ ئەوەی کە ئەفسەران و کارمەندانی پۆلیسی هەرێمی کوردستان ئاشنا بکرێن بە ئەو چەمکە کە خۆی لە بابەتی متمانە و ڕێزگرتن دەبینتەوە. هەوڵە جددیمان داوە کە توانای ئەفسەران بەرز بکەینەوە و شێوازی ڕەفتار و ئەدای ئەفسەر و کارمەندانی پۆلیس لەگەڵ داواکاری و پێداویستەکانی ئێستا بگونجێت و ئەو پەیوەندی لە نێوان هاوڵاتی و ئەفسەر و کارمەندانی ئێمە هەیە لەسەر بنەمای متمانە و ڕێزگرتن بێتن. اینجا ئەم پۆلە لە ئەفسەرانی پۆلیس دوای ئەوەی خولێکی چڕ و پڕیان لەسەر دەستی ڕاهێنەرانی ئەوروپی بینی نیشانەی لێهاتوویان پێدرا ئەمڕۆ 35 ئەفسەر بوون کە چەند خانمێکیشی تێدا بۆەوە جێگای دڵخۆشیە. ئەمان لەمە پاش ئیش دەکەن لەسەرەوەی کە هەم بەرپرسیارەتی زیاتر لە ناو پۆلیس وەربگرن هەمیش بتوانن سەرکردایەتی بەڕێوەچوونی پرۆسەی چاکسازی و چەمکی شین بکەن لە ناو هێزەکانی پۆلیس. سەبارەت بەو هێرشانەی کە بەم دوانە کرانە سەر هەرێمی کوردستان و لەلایەن عێراق و حکوومەتی عێراقی لێژنەیەک پێکێنراوە لەسەر ئەم بابەتەوە پێیانتان چێ لەسەر؟ خۆی ئێمە چەندەمین جارە ئەم جۆرە هێرشانە دەکرێتە سەر هەرێمی کوردستان. پێشتریش هێرشی سەر بارەگەکانی پێشمەرگە کرابوو و شەهید و بریندارمان هەبوو، خەڵکی سڤیل بوونە قوربانی، شوێنی ئەمنی و ڕسمی هەرێمی کوردستان کە لە دوایین جار نووسینگەی جەنابی سەرۆکی حکوومەت و هەروەها ماڵی نیشتەجێبوونی بەرپرسی ئاژانسی پاراستن کە خێزان و ماڵ و منداڵی لەوێ دەژین کراوەتە ئامانج کە ئەمە دوورە لە هەموو بەهایەکی ئاینی مرۆڤی و هیوادارین کە ئەم بابەتانە دووبارە نەبنەوە و داوای ڕوونکردنەوەمان کردووە لە بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران. پێویستە ڕوونکردنەوەیەکی مقنعمان پێ بدەن بۆچی ئەم هەنگاوانە و لە هەمان کاتیشدا لەگەڵ حکوومەتی فیدرال لەسەر هێڵین و جەنابی سەرۆک وەزیرانی حکوومەتی فیدرال ڕێزدار عەلی زەیدی دامەزراوە ئەمنی سەربازیەکان هەواڵگریەکان هەمویان لەسەر هێڵن و هەمان ڕۆژ پەیوەندیان بە ئێمەوە کرد و هەم هاودەردی و هەم پاڵپشتی هەرێمی کوردستانیان کرد و هەماهەنگیش کراوە بۆی بەیەکەوە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران قسە بکرێتن و لەو سەردانانەی دوێنێش کە سەرۆکی پەرلەمانی کۆماری ئیسلامی هاتوتە بەغدا لەوێ باس کراوە ئەم مەوزوعە و چاوەڕێ دەکەین کە بزانین ڕوونکردنەوەی فەرمی ئێران چی دەبێت لەسەر بابەت. یعنی زیاتر لە مانگێک ماوە هێزەکانی ئەمریکا و هاوپەیمانان لە عێراق و هەرێمی کوردستان دەکشێنەوە. ئێوە هەوڵتان نەداوە لەگەڵ هاوپەیمانان قسە بکەن بۆ ئەوەی ئەو مەترسیانەی ئێستا لەسەر هەرێمی کوردستان و عێراقی کاتی کشانەوەی هێزەکانیە لە عێراق و هەرێمی کوردستانیش؟ خۆی هەبوونی ئەو هێزانە لەسەر بنەمای داواکاری عێراق بووە بۆ ڕوبەڕووبوونەوەی تێرۆریست و داعش و ئەو هاوپەیمانیە لەسەر ئەو بنەمایە لە عێراق بووە. دیارە کاتەکەی بە پێ ڕێکەوتن لەگەڵ حکوومەتی فیدرال لە سین و کۆتایی دێدن. بە تاکید بارودۆخی ئەمنی لە عێراق و ناوچەکە وا دەخوازیت کە ئەم پەیوەندیە بە جۆرێکی تر ڕێک بخرێتەوە. ئێمە پاڵپشتی لەوە دەکەین کە هیچ بۆشایەکی ئەمنی دروست نەبێتن چونکە ئاسایش و سەقامگیری لە کارە هەرە پێشەوەکانی حکوومەتی فیدرال و حکوومەتی هەرێمی کوردستانە. هیوادارین کە جۆرێک لە تێگەیشتن هەبێتن لە نێوان حکوومەتی فیدرال لەگەڵ ئەو وڵاتانە بۆ ئەوەی هەبوون و نەبوونی ئەوان بە شێوەیەکی سەلبی کاریگەری لەسەر بارودۆخی ئاسایش و سەقامگیری نەکات. لەکاتی داوگیرشانە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە ماڵی نووسینگەی سەرۆکی حکوومەتی ماڵی بەرپرسی ئاژانسی پاراستنی هەرێمی کوردستان لە کاتێکدا یاریدەری سەرۆک کۆماری ئێران خۆی هاوخەمی دەربڕینکەرانی خۆی دەربڕینەوە بەسەر لە بەرامبەر پێشانە لەگەڵ کۆماری ئیسلامی قسەتان کرد ئەم ئەو هاوخەمیە لەکوێ و ئەم درۆنانە لەکوێ لەگەڵ ئەمریکاش قسەتان نەکردووە سیستەمی پاتریۆت هەڵگیراوە لە هەولێر دابدرێتەوە دووبارە بۆی ئەو مەترسیان لەسەر ئاسمانی هەرێمی کوردستان دەبێنن. ئێمە سوپاسی هەر
کەسێک و لایەنێک دەکەین کە هاودەردی لەگەڵ هەرێمی کوردستان دەردەبڕێت و سوپاسی یاریدەدەری سەرۆک کۆماری ئێرانیش دەکەین بۆ ئەو پەیامەی کە بڵاوی کردەوە. ئەمە بابەتێکە پەیوەستە بە بەڕێزان لە کۆماری ئیسلامی ئێران ئەوان دەبێ ئەم بابەتە ڕۆم بکەنەوە ئەمە چییە بۆ ئێمە ئەوەی پێویست بۆ لەسەر شانی خۆمان پەیامەکان گەیاندووە و چاوەڕێەوە دەکەین کە وەڵام وەربگرینەوە لە نزیکترین دەرفەت. هەبوونی پاتریۆت یان سیستەمەکانی دژە درۆن ئەمە بابەتێک بوو کە پەیوەست بۆ بە هێزەکانی هاوپەیمانان و لە هەر ئاڵوگۆڕێک کە بکرێت بۆ هێزەکان ئەوان خۆیان بڕیار دەدەن لە کوێچی دەکرێتن. ئەوەی کە ئێمە لی پشتڕاستین ئەوەیە هەرێمی کوردستان لە ڕابردوو ئێستا و لە داهاتوش هیوادارین ڕێگە بگیرێتن لەوەی کە فشاری زیاترمان لێ بکرێت چونکە هەڵوێستی ئێمە ڕوونە ئێمە نابینە بەشێک لەو گرفتانە و نەبووینەش و هیوادارین کە بارودۆخەکە بەو ئاراستەیە بڕاتن کە هەموو لایەک لە هەڵوێستی ئێمە تێبگەن. ئێمە دژی هیچ لایەنێکی هەرێمی یان نێودەوڵەتی لەگەڵ یەکێک لەم لایەنانە ڕناوەستین بەڵام هیوادارین کە ئەم هێرشانە کۆتایی پێبێتون و چیتر هەرێمی کوردستان نەکرێتە ئامانج. ئەو دۆستە دیرینەی لە مێژینەی کورد کە ئەمریکایە ترستان لەوە هەیە کە پشت لە کوردستان بڕوە. دۆستایەتی ئێمە لەگەڵ ئەمریکا و هەر وڵاتێک لەسەر بنەمای بەرژەوەندی هاوبەشە و بەرژەوەندی هاوبەشیش بەردەوامە لە نێوان ئێمە و ئەو وڵاتانە و ئێمە لە هەمان کاتدا لەگەڵ وڵاتانی ناوچەکەش بەرژەوەندی هاوبەشمان هەیە. وەکو گوتم ئێمە لەگەڵ هیچ هێزێکی نێودەوڵەتی دژی وڵاتێکی ناوچەکە ڕناوەستین و لەگەڵ هیچ هێزێکی ناوچەکە دژی وڵاتێکی نێودەوڵەتی ڕناوەستین. ئێمە هەوڵمان داوە هاوسەنگی ڕابگرین لەسەر بنەمای بەرژەوەندی هاوبەش هاوسەیەتی دۆستایەتی بۆ ئەوەی کە ناوچەکە سەقامگیر بێتون. ئێمە دژی ئەوەینە کە کێشەکان بە موشک و درۆن و بە شەڕ و ئاژاوایەک لا بکرێتەوە. معالي الوزير وصولا الى يوم 30 من ايلول كيف تقيمون الوضع الامني على مستوى العراق وعلى مستوى اقليم كردستان وحتى بعد 30 من ايلول كيف تتصورون الوضع سيكون مع حمله نزع السلاح؟ وايضا بالنسبه للاجتماع الاخير مع مجلس او مستشاريه الامن القومي العراقي هل تم تحديد الجهات التي استهدفت اقليم كردستان من داخل الحدود والمناطق التي انطلقت من عندها عمليات الاستهداف؟ تفضل. بخصوص الوضع الأمني طبعا الوضع الأمني يعتمد على كثير من العوامل الأساسية التي تحيط بالمنطقة، فالأوضاع الأمنية والعسكرية في المنطقة لها تأثير مباشر على الوضع الداخلي في العراق بشكل عام. ولكن نسبة إلى الأوضاع الإقليمية الأوضاع في العراق مستتبة إلى حد كثير، لكن يحتاج إلى أن تكون للحكومة الاتحادية السيطرة على كافة المرافق الأمنية والسلاح الموجود. لهذا ندعم الجهود التي يبذلها دولة الرئيس الأخ العزيز علي الزيدي للسيطرة على السلاح وليكون هناك القوات الأمنية هي الجهة الرسمية التي تسيطر على السلاح الموجود في البلد. بخصوص الاجتماع الأخير كان هناك تفاهم وتنسيق عالي المستوى بين الأطراف الأمنية والعسكرية في إقليم كردستان مع نظيراتها في الاتحادية، واتفقنا على أنه أي تهديد إلى أي جزء من العراق تعتبر تهديد على كل العراق، والموقف كان صريح وواضح من معالي المستشار الأستاذ قاسم العبودي، وكان فاهم في الأوضاع الأمنية التي تمر به بالمنطقة، وأعددنا ورقة عراقية لطرحها على الجانب الإيراني في الاجتماعات القادمة. لكن مع شديد الأسف الحالة الطارئة اللي حصلت باستهداف مكتب رئيس الوزراء في إقليم كردستان وبيت رئيس مؤسسة الباراستن أدت إلى تأجيل هذا الاجتماع، واحتجنا على هذه التصرفات وأبلغنا كافة الأطراف بعدم حضورنا لأي اجتماع إلى أن يتم توضيح الأمر والتعهد بعدم تكرار هذه الهجمات على إقليم كردستان. ابخو بابت کمپ مخمور و بابت پککه و پروسا گفتگو کو بین حکومت ترکیه و پککه هیا اب همه پیک ودگیری داینه
و حکومت فدرالیش لسر کمپ مخمور یا جدیه و گفتگویت هیل بین هرم و بغداد گل ترکیه سروان بابتانه بس اما که هرم کردستان بشوی که گشتی پشگیری که تمام تکین با او پروسا گفتگو بین حکومت ترکیه و پککی هی و او پنگاوت کل ناحیه یاسایی و هاتی نهاوشتن ام هیوی دارین که وقتی که نزدیک دا بین جبهه کرن و کشا پککی بشوی که گشتی کوتاهی پیبتن و وگر نفسر مال و حالت خو هرم کردستانش چی دی کشا و گرفتت پککی و پیک دادانت بین پککی و لشکری ترکیه تدانمی جنابی وزیر دوائن بسیار پیشتر حکومت عراق گوتو بی که ما آمادین سیستم برگری لکل گنوتیکان دا دابنین ام پروسه بکوی گیشت و آیا اگر هاو پیمانه بکشین و آوان آمادن لهولیریش سیستم برگری دابنین یا نه امر لکت گیشتنی که لنوان حکومت هرم و حکومت فدرال لگل کمپانیاکانی برهمنری نوت و غاز که اوان آمادن سیستمی دژ درون دابین بکن و حکومت عراقش ڕێگای پێداون ڕەزامەندە لەسەرەوە لە ڕووی هەماهەنگی و کارکردنی ئەو سیستەمە بە هەماهەنگی لەگەڵ دامەزراوەکانی ئەمنی لە هەرێمی کوردستان لەگەڵ حکوومەت و بە هاوکاری لەگەڵ کۆمپانیەکان ئەم سیستەمانە دابین بکرێن هیچ ڕێگریەک نییە تەنها ئەوەیە مەسەلە کاتە بەڵام تۆزێک هەنگاوەکان خاون و ئێمە هیوادارین کە حکوومەتی فدرالی پاڵپشتیەکەی بەردەوام بچن و هاوکار بێت بۆ زووتر دابینکردنی ئەم سیستەم کۆمپانیەکان خۆی دادنێن کۆمپانیەکان خۆیان دادنێن سیستەمەکە ئیشی کۆمپانیان نییە بەڵام کۆمپانیەکان لە ڕووی پارەوە هاوکاری دەکەن دەست خۆ جەنابی وەزیر زۆر دەست